سلام فیر خوازانی عزیز لبابت یکتر جغرافی سروشتی خوناقی آنزا بندی یکم وانه پینزم برگکانی زوی دین ولتم لوانی رابردو وکو بیرخستنه یک بسمان لا چونتی رقبونی تو جالی زوی پیکاتنی زوی کن لموانه یده باز لا برگکانی گوی زوی دکن زوی لسی برگی سرچی پیکاتو که برگی آوی گازی رقی دەگێتەوە بەڵام هەندێک لە زاناکان پێیان وایە زەوی لە چوار بەرگ پێکاتوە کە بەرگی گازیە بەرگی ئاویە بەرگی ڕەقیە لەگەڵ بەرگی زیندەگی بەرگی زیندەگیش کە بە جیانەوەر و ژوجیا و ڕووەک و زیندەوەرەکان و مرۆڤ و هەمووی دەگرێتەوە بەڵام لێرەدا تەنها ئێمە ئاماژە بەو سێ بەرگە سەرچیە دەکەین کە ئەوانش بریتین لە بەرگی گازی بەرگی ئاوی و بەرگی ڕقی وەک لە وێنەکە خراوەتە ڕوو بەرگی گازی ئەو بەرکەوتەیە هەوایە کە لە توێژاڵی زەوی بەرەو سەرەوەیە تا ئەستوورێکی دیاریکراو و بەرگی ئاویش دەریا و زەریاکان دەگرێتەوە بەرگی ڕەقیش توێژاڵی ڕەقی وشکانی دەگرێتەوە بە شێوازی گشتی کە ئەگەر بین باسی بەرگی گازی بکەین بەرگی گازی چییە دەڵێن ئەم بەرگە هەموو توێژاڵی زەوی کردووە تا دەوری توێژاڵی زەوی داوە واتە لەو بەشەی توێژاڵی زەوی بەرەو سەرەوە هەر هەموو گۆی زەوی گرتوێتەوە وە چڕی ئەم بەرگە لە هەموو بەرگەکانی تر کەمترە واتە چڕەکەی سووکترە بە بەراورد بە بەرگی ئاوی و بەرگی وشکانی و ئەگەر سیرکەین بوونی گاز و بەرگە گازەکە لەسەر ڕووی زەوی پەیوەستە ڕاستەوخۆ بە هێزی کێشکردنی زەویەوە ئەگەر هێزی کێشکردنی زەوی نەبایە ئەوە ئەو گازانە پەر دەبوون بەناو بۆشایی ئاسماندا بڵاو دەبوونەوە لە هەمان کاتدا ڕەنگی ئاسمان بەو ڕەنگە شینە جوانە دەرنەدەکەوت بەڵکو ڕەنگە ڕەنگێکی ڕەشی بوون بنوان بایە هەسارەکان و ئەستێرەکانیش لە کاتی ڕۆژیشدا بە شێوازێکی کز مرۆڤ بیبینی بانە کەواتە بۆنی هێزی کێشکردنی زەوی و بوونی گازەکان لە ئاسماندا بە یەکەوە بوونەتە هۆی ئەم ڕەنگە و چەندین هۆکاری تریش بەدوای خۆیاندا دێنن و ئەم بەرگە گازە لە ڕاستیدا گرنگێکی زۆری هەیە کە بۆتە ناوەندێکی سەرەکی بۆ ئێمە و گیانلەبەران کە تیایدا دەژین ئەگەر هەوا نەبوایە ئەوە مرۆڤ و جانەوەر و ڕووەک لەسەر زەویانیان دەتوانی بژین و زەویش وەکو هەر هەسارەیەک لە هەسارەکانی تر وەکو مانک وەک هەسارەکانی تر خامۆش دەبوو واتە هیچ ڕووەک و ژیانێکی لەسەر نەدەبینرا ئەگەر سەیرکەی مرۆڤ دەتوانێت بۆ مای چەند ڕۆژێک بەبێ ئاو بەبێ نان بژی و بەردەوام بێ لە ژیان بەڵام مرۆڤ لە چەند دەقیقەیەک یان لە چەند خولەکێک زیاتر ناتوانێت بەبێ هەوا بژی ئەمەش دەری دەخوا هەوا یەکێکە لە گرنگترین فاکت هۆکارەکانی بەردەوامبوونی ژیان لەسەر ڕووی زەوی واتەمە تەنها پەیوەندی بە ژیانی مرۆڤەوە نیە بەڵک پەیوەندی بە ژیانی ڕووەکەوە هەیە پەیوەندی بە ژیانی جیانەوەرە ئاویەکانیەوە هەیە پەیوەندی بە زیندەوەرانەوە بە گەشەی گشت بوونەوەرەوە هەیە بەرگی گازی بە شێوازێک لە شێوازەکان تەنانەت ئەو جیاندارانەی کە لەناو ئاوەکانیش دەژین پێویستیان بە هەوا هەیە بۆ نمونە ماسی ماسی هەوا وەکو مرۆڤ بەکاردێنێ بەڵام بە شێوەی تواوە واتە لە شێوەی تواوە لە هەوادا هەوا لە ئاودا وەردەگرێت هەروەها ئەو کێڵگانەی کە مرۆڤ ئاو کشتوکاڵیان لەسەر دەکا و ئاودێریان لەسەر دەکا و بەرەمێنان لەسەر دەکا ئەوانش پێویستیان بەچی هەیە پێویستیان بە هەوا هەیە چونکە ئەگەر سیرکەین هەوا لە سەدا بیست بۆ بیست و پێنجی خاک پێک دەهێنێت ئەگەر خاکێک ڕێژەی هەوای تێدا کەم بووە واتە ڕێژەی ئاوی تێدا زۆر بوو ئەو خاکە بەرەو ئەوە دەچێت خاکیش خوڕین بێ و مرۆڤ ناتوانێت بەرهمێنانی تێدا ئەنجام بدا هەروەها لە ڕێگەی هەواوە هەورەکان دەتوانێت بگوازێنەوە لە ناوچەیەکەوە بە ناوچەیەکی تر و دواتریش ببنە هۆی دابارێنی بەفر و باران هەر هەوا دەبێتە هۆی ئەوەی کە جیاوازی بە جیاوازی واتە پلەی گەرما لە ناوچەیەکدا نی هەڵێ قەتیز بێت بەردەوام ساربوونەوە ئەنجام بدات کە ئەگەر هەوا نەبێ گەرمبوون لە ناوچەیەکدا ڕوودەدات و دەبێت هۆی ئەوەی کە مرۆڤی ئەو ناوچەیان ژیان لەو ناوچەیدا ئاستەنگ بێ ئەم بەرگە گازە بۆ خزمەتی ئێمەدا دروست کراوە هەیە لەگەڵ هەموو ئەو باڵندە جۆراو جۆرانەی کە بەناو بەرگە هەواکەدا گوزەر دەکەن و دەژین هەروەها دەنگەکانمان هەوا لە ڕێی هەواوە هەڵدەگیرێت ئێمە کاتێک وتووێژ دەکەین قسە دەکەین هاوار دەکەین دەنگی ئێمە بەهۆی هەواوە دەگوازێتەوە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر ئەگەر سەرنج بدەین لە حەوزی ماسی زینە کە چۆن پێویستیان بە هەوایە چونکە ئێمە لە ڕێگەی دانانی فلتەرێکەوە کە
هوای تواوە واتە لە ڕێگەی ئەو فلتەرەی کە لێوێنەکەدا دەردەکەوێت، هەوای تواوە بۆ ماسی زینە دەخینە ناوە. ئەگەر هەوای تواوە نەبێ ئەوانش چی دەکەن؟ ئەوانش ناتوانن بژین. کات ئەو زیندۆرانی لەناو ئاویشدان پێویستیان بە هەوا هەیە. ئەگەر هەوا نەبووایە، نە زمان دەبوون، نە دەنگە زمانیەکان دەبوون. بۆی ڕۆڵەکانی مرۆڤ لەناو یەکتردا گفتوگوی پێ بکەن و لە یەکتری تێبگەن، چونکە هەوا هۆکاری گواستنەوەی ئەو دەنگانەیە. ئەگەر هەوا نەبای ئەو دەنگانە نەدەگەیشت بە یەکتر. هەوایان بەرگە گاز ئەو گەرمێمان بۆت پارێز کە لە خۆرە بمان دێت. هەروەها هەو گەرمێش دەگوازێتەوە بەسەر هەموو لایە جیاجیەکانی زەویدا دابەشی دەکات. ئەگەر وانەبایە هەوا لە شوێنێکدا قەتیس دەبوو، بەڵام بۆ هیچ جوڵەی هەوا ئەو ناوچانێکی گەرمن فێنکیان دەکاتەوە. هەر ئەوەشە جیاوازی پەستان لە ناوچەیەکدا دروست دەبێت. هەوا لە ناوچەی پەستان بەرزەوە بەرەو ناوچەی پەستان نزم جوڵە دەکات و دەبێتە هۆی ئەوەی کە هەوڵدا هاوسەنگی دروستکا لە نێوان ناوچەکاندا. ئەگەر سێکەین بەرگەگاز بوونەوەرە زیندووەکان لە کارتێکردنی تیشکە سوتێنەرەکانی خۆر دەپارێزێت و ناهێڵێت ئەو تیشکە مەترسیدارانەی سەر و وەنەوشەیی بگاتە سەر ڕووی زەوی. تەنها ئەوانە نەبێت کە بۆ ژیان پێویستن، و ئەگەر بەرگە هەوا نەبایە ئەوە تیشکە سوتێنەرەکان دەگەشتنە سەر ڕووی زەوی و ژیان مرۆڤ و زەوی جانلەبەرانیان لە کەڵک دەکەوند. واتە زەوی بە کەڵک ژیان نەدەهات بۆ هۆی گەشتنی ئەو تیشکانە، و مەترسی گەشتنی ئەو تیشکانەش دوست مرۆڤ دووچاری چەندین نەخۆشی مەترسیدار دەکاوەکو نەخۆشی شێرپەنجەی پێست ئەگەر هاتوو ئەو تیشکە سوتێنەرانە بەدەستەی مرۆڤ کێ. هەوا و بەرگە گاز سەرچاوایشی منەڵەتین لە سوتاندنی ئەو سوتەمەنیانەی کە پێویستن بە مەبەستە جیاجیەکانی مرۆڤ، چونکە ئەگەر هەوا نەبێت ئەوە لەو کاتەدا کە ئێمە ئاگر دەکەینەوە واتە ئاگرەکە ناسووتێ، بەڵام بەهۆی هاوکاری هەواوە دەبێت هۆی سوتاندنی هەوا کە ئەو ئاگرە و کەوتنەوەی ئاگرەکە. ڕەنگیشینی ئاسمان بە هاوای بوونی هەوایە، هەروەکو پێشترش ئاماژمان پێکرد. ئەگەر وانەبایە لە ڕۆژدا ئاسمان ڕەنگیی تاریک و ڕەشی و نەخوازاوی دەنوێت کە خۆریش وەکو تیشکێکی گەورە لە ئاسماندا دەردەکەوت و ئەسێرەکانیش بە ڕووناکی کیس دەبیندن، کەواتە بوونی هەوا بەرگە هەوا هۆکارێکە بۆ دەرکەوتنی ڕەنگیشینی ئاسمان. دووەم بەرگ بەرگی ئاویە. ئێمە دەزانین کە ڕووبەرە ئاویەکان لە سەدا هەفتای ڕووبەری هەموو گۆی زەویان پێکهێناوە، کە ئەمەش بە گەورەترین ڕووبەری زیندوو لە سەر ڕووی زەویدا دەنرێت. لە ناوانەشدا زریای هێمن بە گەورەترین ڕووبەردا دەنرێت کە گۆی زەوی لێ پێکاتوە، و هەموو دەریا و زەریاکان لە هەموو لایەکەوە دەوری گۆی زەوی و دورگەکانیان داوە کە بە شێوەی وشکانی لەناو ئەو ڕووبەرە ئاویانە بەدەردەکەون. شێوەکان بەرگی ئاوی و سروشتەکانی لە نێوان لایەکانی زەویدا جیاواز نین، واتە لەو شێوەی کە هەیەنە لە ڕووی شێوە و سروشتەوە هیچ جیاوازیەکیان تیادا نابینێت، تەنها لەوەی لە ڕووی بڕ و بەرکەوتە و دەرکەوتنیانەوە جیاواز بن. ئاو لە دوای هەوا دەتوانین بایەخێکی گنگی هەیە بۆ مانەوەی ژیان لەسەر ڕووی زەوی. هەروەک چۆن هەوا گرینگە، ئاو دەتوانین بڵێن لە پلەی دووەمدا دێت بۆ گرنگی بۆ مانەوەی ژیان، تەنها بۆ مرۆڤ نا، بۆ بوونەوەرەکان، بۆ جیانەوەرەکان، تەنانەت بۆ بەرهمهێنان کە ئاو نەبێت مرۆڤ ناتوانێت بەرهمهێنان ئەنجام بدە. کەواتە هەر ئاوە وای کردووە لە سەردەمی کۆنەوە هەم مرۆڤ لە شارستانیەکانیان لەو ناوچانەدا بمەزێنن کە ئاوی دێت، واتە ئەڵێژی زۆر لە ئاو پێک هاتووە. لە هەمان کاتدا دەتوانین بڵێن مرۆڤ لەگەڵ جیانەوەرەکان جەستەی مرۆڤ لە سەدا هەفتا بە پێی جۆری جیاوازی تەمەنەکان پێکهێنەری سەرەشی جەستەیان لە ئاو پێک هاتووە، کە ئەمەش بەڕێکی زۆرە بە بەراورد بە بەشەکانی ئێسخان و گۆشت. بەرگی ئاوی بە شێوەیەکی گشتی بایەخێکی گرنگی هەیە بۆ پاراستنی ئەو گەرمەی لە خۆرە بمان دێت، چونکە ئاوی دەریا و زەریاکان بڕێکی گەورە لەو گەرمیە کۆ دەکەنەوە، کەمە شوێنواری ئەم کاریگەریانە لە کەنارەکان و لە کاتی خۆرە ئاوبوونیان لە وەرزی ساردەکاندا دەکەوێت کە یارمەتی ڕێخستنی گۆڕانی گەرمی لەسەر ڕووی زەوی بە شێوەیەکی گشتی دەدەن. ئەمەش لە ڕێگەی ئەوەی کە ئاو ڕووبەرە ئاویەکان گەرمی درەنگ وەردەگرن و درەنگ دەیدەنەوە، بەڵام ڕووبەر وشکانەکان زوو وەردەگرن و زوو دەیدەنەوە. لە وەرزی ساردەکاندا لەسەر ڕووبەرە ئاویەکان و شنە هەوایەکی گەرم بەرەو ڕووبەرە وشکانەکان دەچێت. لە وەرزی پێچاوە لە وەرزی گەرمەکاندا شنەبایەکی فێنەک لەسەر ڕووبەرە ئاویەکانەوە بەرەو ڕووبەرە وشکانەکان دەچێت، و لە وەرزە کانی ساردیشدا پێچاوانە دەبێتەوە، کە ئەمەش بۆتە هۆی ئەوەی کە بەهۆی جیاوازی وەرگرتن و دانۆی گەرمی لەسەر ڕووبەرە وشکانی و ئاویەکاندا ئەم گۆڕانە کارانە هەستی بکرێت. واتە ئەو کاریگەریانە بەهۆی ڕووبەری ئاویەوە هەیە. بەرگی ئاوی شوێنەکە کە گەلێک زۆر جیانە بەری تێدا دەژیون توانن ژیان بەبێ ئاو بەرنەسەر، واتە ئاو گرنگی تایبەتی خۆی هەیە.
بەرگی ئاوی بە جۆرێک لە جۆرەکان خزمەت گوزاریەکەی لە چەندین باری بەکار دەهێنێت، وەکو گواستنەوە، کە گواستنەوە چ وەکو مرۆڤ کە سوودی لێوەدەگرێت لەڕێی کەشتیەوە، لە ڕێگەی بوونی جیانەوەری جۆرا و جۆر لە ناو ڕووبەرە ئاویەکاندا کە سوودی لێوەدەگرێت، و وەکو بواری ئابوەری، وەکو دروستکردنی کارەبا سوود لە ئاو وەردەگیرێت، و لە ڕێگەی دروستکردنی بەست و بەنداوەکانەوە، دواتریش بەرهەمهێنان وزەی کارەبا و ئاو لە بواری بەرهەمهێنانی پیشەسازیدا سوودی لێوەدەگیرێت، کە هەموو بەرهەمهێنانە پیشەسازیەکان چ لە خۆراک لە قوتونانە، چ بەرهەمهێنانی کانزاکانە پێویستی بە ئاو هەیە لە بواری پیشەسازی زۆر بەزۆر چم لە بابەتەکانی پیشەسازی چنینە. پێداویستەکانی تری مرۆڤ هەمووی بە ئاو بەڕێوە دەچێت، کەواتە ئاو بە یەکێک لە گرنگترین بەرگەکانی ژیان لەسەر ڕووی دادن لە دوای هەواوە. بەرگی سێم بەرگی ڕەقیە. ئەم بەرگەیە کە بەرگی ئاوی و بەرگی گازی دەورەدراوە، واتە بەرگی ڕەقی لە ڕووی تایبەتمەندیەوە، تایبەتمەندێکی ڕەقی هەیە بە ناوکەی خۆیەوە دیارە، و بەرگی ئاوی و بەرگی گازی دەوری ئەم بەرگیانداوە سروشتەکەی بە پێی ڕیزبوونی بەشەکانی دەگۆڕ لە چەقی زەویەوە کەیەوە تا ڕووی دەرەوەی. لەو لێ کۆمنانی کە دەربارەی بوومەلەرزە کراون تۆمار کراوە دەرکەوتووە کە ئەو بوومەلەرزانێت لە هەموو لایەکەوە لەسەر یەک شێوە زەوی نابن. ئەمەش پەیوەندە بە پێکهاتەکانی واچڕی زەوی، کەەوەش دەگەن بەشەکانی زەوی لە یەکتر جیاوازن لە ڕووی پێکاتەوە، لە ڕووی ڕەقیەوە، لە ڕووی مادە کانزایەکانەوە، لە ڕووی سڕیەوە، چکەنە سروشتی ڕیزبندبوونیشان لە یەکتر جیاواز، بە شێوەیەکی گشتی سروشتی زەوی بە پێی ڕیزبوونیان لەم بەشانەی خوار پێکاتووە. ئەگەر سیرکەین توێ کلی زەویمان هەیە، بەرگی زەویمان هەیە، کڕۆکمان هەیە، و چەقی زەویمان هەیە، کە ئەمانش لە ڕووی ئەستوریشەوە لێکتر جیاوازن، کە ئەستوری هەرێکیان لەوەی تر جیاوازە. یەکەمیان توێژاڵی دەرەوە. ئەگە سیرکەین توێژاڵی دەرەوە لەو بەردانەت پێکاتووە کە ئێمە دەیان ناسین و ڕۆژانە لە جوڵەکردنمان لە ناوچەیەکە بۆ ناوچەیەکتر بەرچاومان دەکەون، و ئەستوری توێژاڵەکە بە پێی شوێنەکان دەگۆڕێت لە بنی دەرگا و دەریا و زەریاکاندا، ئەستوریەکەی کەمترە بە بەراورد بە کەرتەکان، واتە وشکانیەکان. لەو شکانیەکاندا ئەستوری بەرگە توێژاڵەکە زۆر، واتە زۆر زیاتر لە بنکی دەریا و زەریاکاندا. لە هەندێک شوێندا ئەستوریەکەی دەگات 50 کیلۆمەتر، واتە ئەم ئەستوریە کیشوەرەکاندا زۆرترە لە بنکی دەریاکاندا. ئەمە ڕوون زۆر ڕوون دەکەوێت دەردەکەوێت، و لە هەندێک شوێنی زەریای هێمندا ئەستوریەکەی دەبێتە 0 کیلۆمەتر. و ناوەندی چۆنەتی توێژاڵی دەرەوەی زەوی لە 2.8 گرام بۆ سانتیمەتر سێجاوە دەست پێ دەکات، و چڕ توێژاڵی زەوی دەریایی بە 3.2 گرام بۆ سانتیمەتر سێجا دەخەملێنرێت. کەواتە دەردەکەوێت تا لە سەرۆبەرەو ناخۆ زەوی بڕێن، وەکو لە سەرەتادا باسمان کرد چڕی مادەکانی کە لە زەوی لێ پێکاتووە جیاوازە، و تا بەرەو ناوە بڕۆن چڕی زیاد دەکات. لەژێر ئۆقیانوسەکاندا ڕووی بڕان یان بەربەست هەیە، واتە بەربەستێک هەیە کە توێژاڵی زەوی لە توێژاڵی دوای زەوی کە پێی دەوتێت مانتڵ جیا دەکاتەوە، کەویش بە پێی دەوتێت بەربەستی مۆغاڵ، کە شێوازێکی هەویری هەیە. ئەم چینە توێژاڵێکی چینێکە بە چینی مۆهۆ بەناوبانگە، هەر بەناوی ئەو زانایەکە ئەم بەربەستەی دۆزیوێتەوە، کە دەبێتەوە هیچ جیاکردنەوەی هەر یەکە لە توێژاڵی زەوی لەگەڵ مانتەڵ. ڕووی دووەم بە قوڵایی 2900 کیلۆمەتر دەست پێ دەکات. ڕاستەوخۆ دەکەوێتە ژێر توێژاڵی زەوی دوای بە بەربەستی مۆهۆ دێت، و تاوەکو کڕۆکی زەوی بۆ بەشە دەوتێت مانتڵ یان دەستماڵ یان زۆرجار پێی دەوتێت کەڵ، کە لە بەردی هەویری ئاگرین پێکاتووە، کە ئەوانیش لە سلیکاتی ئاسن و ماگنیسیۆم زیاترە، واتە پێکاتەکەی گرکانەکانیش بە مادە گرکانەکان تێر دەکات. واتە ئەم پێکاتەیە لە پێکاتەی سلیکاتی ئاسن و ماگنیسیۆمی تێدا زۆرە، و پێکاتە گرکانەکانیش بە مادەی گرکانەکان تێر دەکات. ناو یان کرۆک، کە ئەمەیان لە دوای قوڵی 2900 کیلۆمەترەوە دەردەکەوێت، بەردەوام دەبێت و تاوەکو 6370 کیلۆمەتر. ئەمە وامەزەندە دەکرێت کە توێنەر و ئاسن و نیکلی زیاترە، واتە چڕی لە هەموو بەشەکانی تری زەوی زیاترە. هەرچەندە بەرەو ناخی زەوی بچین، بەشەکانی زەوی چڕێتی دەگۆڕێت. بۆ نمونە، چڕەتی لە ژێر کیشوەرەکاندا پێ دەگوتێت سیاڵ، چونکە لە سیلیکا و فافۆن پێکاتووە، و جۆری بەردەکانیشی لە جۆری بەردی گرانیتی ڕەنگکاڵن، و ڕێژەی سیلیکاتی تێدا دەگاتە لە 77 بە ترشێتی وەسەر دەکرێت، و چڕیشی لە بەشی دواتری خۆی کە سیمایە زیاد کەمترە، واتە ئەمانە بە کەمی چڕی بە ڕەنگی کاڵ
با پکاتی مغنیسیوم یان تدا کمترا به براول به برگی دواتر کپی دوت سیما امانه لسلیکا مغنیسیوم پکاتون جوری بدکانی لجوری بازالتی رنگ کانیان لچینی پیشوتر تیرو ترو رژیس لیکاتشیان لصدا 78 کمترا واته به تفتی وسب دکرتو قولای توجالی زوی دگات سنوری بربستی موخو از تو تجار زیر لوشکنی دا وکی یک نیه لبر بونی چای بلندو چالایی دولی قولو بجور اگر جارکن از توی تجار زیر لجر بنکی در یکانی اطلاسی دا دگات نوراسی اموی کلنیوان کالیفورنیا و درگکانی هوای دایه که حتا لیرو بمنده دکه از توی تجار زیر لنوچه یک و بناوچه یک تر جیعوازه بهای جیعوازی لبر زنزمی لتجار زیر دا که هی لیکن جو فیزاوی اکان وای نشانده و هر چنده برو ناخی زیو بچین گرمی که زیاد دکد. بلگه امش اون ماده توی نوانه که لطول اگر کان اکان لکات تقینه های درده پر نداره و که با چی درده برینه با پلیه چی گرمی برز دنوینن که با شوای شل بس روی زیوی در زور جار روی دکن. اگر 33 متر برو ناخی زیو بچین او بمان درده که بو هر 33 متر پلیه چی گرمی زیاد دکن. و تا برای ناخی زوی درون پلی زوی پلی گرمی زیادتر دکد بشه آزی کشتی که اگه سیر که این لم وینیه دا همو برگی کانی هوا برگی احوی لگل برگی بو تجالی زوی خراوتا رو بخته باستا که همو برگی کانی زوی با جانی مروف دندوران گرنگن بشه ویش که تاو کری یک ترین با جان اگر یک لم برگان نبای جان سر زوی بونی نده بو و تا جان کو تای پیدات و تا همویان بیکو پیوستن به هیوای سودواری گرفتن تان سپاس با یو گرفتن تان.